السلام علیکم و رحمة اللە و برکاته پێغەمبەری خودا علیە الصلاة والسلام فەرمێت خیرکم من تعلم القرآن وعلمه باشترین و چاکترین و بەڕێزترینتان ئەوانن کە هەوڵ ئەدەن فێری قورآن بن و پاشان خەڵکی فێر بکەن. ئەی ئەو کەسانی کە ئەتانەوێ فێری قورآن ببن و قورآن لەبەر بکەن، ئێمە وەکو بنکەی بەهەشت هەڵەسین بە کردنەوەی خولێکی هاوینە بۆ هەموو ئاستەکان، جا تۆی بەڕێز، تۆی مامە ئەختیار، تۆی گەنج لە هەر ئاستێکدای ئێمە خزمەتی تۆ ئەکەین، هەوڵ بدە ناوت بنووسە لە بنکەی بەهەشت بۆ جوان خوێندنەوەی قورئان و لەبەرکردنی قورئان. ئەی ئەو گەنجانەی ئەتانەوێ قورئان لەبەر بکەن، ئەوە لەلای ئێمە ناو خۆتان تۆمار بکەن، ان شاء اللە بە ئیزنی خودای پەروەردگار پێکەوە هەوڵ ئەدەین کەلامەکەی خودای پەروەردگار لەبەر بکەین و ناونووسینیش لە ئێواری ڕۆژی جومعە کە بیستی شەش ئەکات دەست دەکەین بە ناونووسین، هەر فێرخوازێک هەر تاڵبێکی عیلمی قورئان ئەیەوێت بەشدار بێت ئێمە خزمەتی ئەکەین لە بنکەی بەهەشت و تا لە ئاستی سەوادەوە تاوەکو ئاستی ئیجازە وەرگردن ان شاء اللە بە ئیزنی خودای پەروەردگار ئیجازەی ئەدەینێ ئەگەر لەگەڵمان بەردەوام بێت. وە هەر لە بنکەی بەهەشت هەوڵ ئەدەین کە ئەو کەسانەی کە ئەیانەوێ فێری بانگ بن لێرە فێری بانگیان ئەکەین و ئیجازەی ڕەسمی بانگیان پێ ئەبەخشین و ئیجازەی ڕەسمی لە خوێندنەوەی قورئان بە ئیزنی خوای پەروەردگار بەو کەسانە ئەبەخشین کە شایەنی ئەوەن کە ئیجازە وەربگرن.